نوسەر و خوێنەرانی کتێب کەرەنتین و قەدەغەی هاتووچۆیان بۆ تەواوکردنی پرۆژە ئەدەبیەکانیان قۆستۆتەوە. نووسەرە و دەیان ساڵە کتێب بەشێکە لە ژیانی، بەڵام سەردەمی کۆرۆنا بە سەردەمی زێڕینی نزیکبوونەوە و ئاوێتەبوونی زیاتر لەگەڵ کتێب دەناسێنێت. لەشێ لەو سوودانە خوێندنەوە و لەگەڵ نووسینەوەش چکە منجا بەزار نووسمەوە و تەرجەمەشەکەم تەرجەمەشم هەیە. ئێستا کەسان ڕۆمانێکم تەرجەمە کردووە لە ئینگلیزیەوە و کە بە ناوی چاوی گورگ هی برادرێکی دێریم کە خەڵکی باکوورە، باکووری کوردستانە، بە ناوی جەمیل تۆرانەوە، بە ناوی چاوی گورگ. و ئێستا ڕۆمانی شتر هەیە، ئەوشم تەواو کردووە بە ناوی مناڵانی ئارارات. لە هەمان کاتە بە خۆم ڕۆمانێکم ئێستا هەیە لە 2017 بە تا ئێستاکە تەواوم لەکردووە. ئەمە بۆ من دەرفەتێکی زۆر چابوو کە دەستکمەوە نووسینەوە و پیاچوونەوە بەو ڕۆمانە. ئێستا تقریبان خەریکە تەواوە بێ ئەو ڕۆمانە و ئینشەڵاکەوێتە بازارش ڕۆمانی شتابەتی خۆمم. ئەمە تەبان خولیایەکی زۆر کۆم بوو لەلام کە من چۆن بتوانم ئەم ڕۆمانە بنووسم. کتێبخانەکەی تاریخ کارێزیە لە گەڕەکی بارودخانەی کەرکووک کە بەشێک لە ماڵەکەی خۆی دابڕیوە و وەکو ناوەندێکی ڕۆشنبیری لێکردووە. لێرە کتێب بۆ فرۆشتن نییە، هەر کەسێک لە هەر تەمەنێک سەردانی ئێرە بکات کتێب بە خۆڕای دەباتەوە بۆ خوێندن. لە ماوەی قەدەغی هاتووچۆشدا وەک خاوەنی کتێبخانەکە دەڵێت خوێنەری کتێب زیادی کردووە. کەرەنتین و کۆرۆنا کاریگەریەکی ئارێنی هەبوو لە ڕووی خوێندنەوەی کتێبەوە. ڕێژەی ئەو کەسانی کە سەردانی کتێبخانەی کارێزەکەن لە گەڕەک و کۆڵانەکە و لەو ماڵانەی کە نزیک و دراوسی کتێبخانەکەن لە ١١٠ بۆ ١٥٠ زیادی کردووە و خوێنەرانیش لە هەموو توێژێکن، نێر، مێ، گەورە، بچووک، کوڕ، کێچ، پیر، بەتەمەن، منداڵ، لاو، نان، ئاو، جل و بەرگ، هەناسە، هەوا، پاشەوە کتێبە. یانی خوێنەری کتێب بەگشتی بە براورد لەگەڵ پێش دەرکەوتن و زاڵبوونی تەکنەلۆژیا کەمی کردووە. ئەم نووسەرە و هۆکارێکی بۆ داخستنی کتێبخانە و دەستگا ڕۆشنبیری و خاوەن کتێبخانەکان دەگەڕێنێتەوە کە نەیانتوانیوە کەشێکی گونجاو بۆ خوێنەران فەراهەم بکەن. کتێب ئەبێ لە خەڵک نزیک بێتەوە. کتێب نەچێتە سەرف، نەچێتە ئەو دیو دەرگا داخراوەکان، لە شوێنی زۆر دوورا نەبێ، خەرجی نەخاتە ئەستۆی خەڵکەوە. دەستگاکانی پەیوەندیدار، نووسەران، ڕۆژنامە نووسان، ئەدیبان، ئێمە لەوەدا کەم تەرخەمین. لە شاری کەرکووک و هەموو شارەکانی کوردستانە کتێب یەکجار زۆرە، کتێبخانە یەکجار زۆرە، بەڵام هەمووی دەرگاکانی ئەنداخراوە. کەس سوودیان لێ نابینێ لە غەیری خاوەنی کتێبەکە. زیاتر لە 5000 ساڵە مرۆڤ نووسینی بۆ ئاسانکاری ژیان داهێناوە. سەرەتای نووسین لە ڕێگەی هەڵکۆڵین بووە. دواتر بە چەندین قۆناغی جیاواز تێپەڕیوە و تا گەیشتوتە ئەو ئاستی ئێستا کە بە جۆرەها ڕنگ و دیزینی جیاواز نووسینەکان لە دووتەی کتێبەکاندا چاپ دەکرێن. بەڵام خوێنەر لە ئاستی ئەو ژمارە زۆری کتێبەکاندا نییە. هێمندەلۆ، کوردستان ٢٤، کەرکووک.